ئەمڕۆ نیوانێکی زۆر خۆشەویست هوەرمەندێک و مامۆستایەکی زۆر ئازیز میوزیسیانێک کاسبورێکی جوانی لە هوەرەکەی هوەری خۆیان هەیە و بەتوانیویەتی بە شێوەیە لە شێوەکان لەگەڵ هاوڕێکانی درێژە بەم ڕێگایە بن و بۆ بتوانن کۆمەڵ هەیە بەرهەمی جوانیان هەبێ ئەویش مامۆسای ئازیز مامۆسا چالاک سدیقە کە بەڕێزیان ئەم بەیانیە لەلای ئێمە میوانە کۆمەڵێک گفتوگۆی جیاواز لەسەر میوزیک و مەقامات و و لەسەر ئەو گروپانەی کە لە کۆن و لە ڕابردووە کاریان کردووە کۆمەڵێ ئەرشیفی جوانیان بۆ ئێمە بەجێ هێشتووە و لەگەڵ ئەو نوێگەریانەی کە ئێستا لە گەنجەکانمانە ئاکرێ ئایا ئەمە توانیویەتی هەنگاوێکی باشتر بێ یاخود ئێمە گەر هەنگاوێکی باشتر نەنین چۆن پارێزگاری لەو ڕەسەنایەتی خۆمان بکەین جایمە زۆر بە دڵخۆشیەوە بە خێراتنی مامۆسا چالاکەکەین مامۆسا جان زۆر زۆر بەخێر بێ بەیانی باش کەناڵی کورسات باش زۆر سپاسدانەکەم بۆ ئەم دەرفەتەکە بە منتان بەخشین بۆ زۆر بەخێر جا بە بەخێراتنی کاکەولیشکەین ئێستا تۆ هاوکارمانی یعنی تە تۆ میوانی لەگەڵ ماڵەکەیە لەگەڵ زۆر زۆر بەخێر بێ سپاس بۆ ئامەدەمژیان سپاس بۆ کاکە ژەنیاریش کامیشە ئێوە توانیتان لە پرۆگرامەکە ئێمەوە میوزی ببەخشن ئارامی ببەخشن بە بینەرەکانمان زۆر زۆر بەخێر بێن مامۆسا جان با سەرەتا بەر لێ بچینە ناو گفتوگۆکانمان ئەوە ماوەیەکی چەندمانجیەکە کاکەوەلی و کاکە ژەنیار لەگەڵمانان ئەوانەی کە تۆ بینی تۆ گوێبیستی بووی کە ئەمان زۆر بە ئەکادمیانەش ئەخوێنن ئێستا بۆ چوونی تۆ چیە لەسەری ئەو پارچە میوزیکانە کە جارێکی تری هوەرمەندەکانی نەزینوەکەنەوە دەستیان خۆش بێ بەڕاستی ئەمان وەکو دوو ژەنیار بە شێوەی دوێت بە بەردەوامی گوێبیستی مۆسیقاکانیانە بم هەڵبەتە پشتیان بوو باگراوندایان ئەوە چفە گەورەی گەلەکەمان بەستووە لە لەو میلۆدیە جوانانی کە ساڵەهای ساڵە گوێبیستی ئەبین بەڕاستیەوە کارێکی جوانە سەر لە نوێ ئێمە بتوانین ئەو میلۆدیانە بدێنەوە بە گوێی خەڵکە دەست و پەنجەیان خۆش بێت جا زۆر خۆشە لە زاری کەسێکی بە ئەزبوون و پێشن لە بوارەکەەوە تۆ باسی وا خۆش لەبارەی خۆتۆ ببنسوە سەبارەت بۆەکان من سەرتا بێنیتم باش زۆر بە خێراتنی مامۆسای ئازیزمانەکەین بەڕاستین ڕۆ گەوری کردین لە سۆدیۆکە مامۆسا چالاک تەنها ئەوە نەبێ بڵین وەکو موزیسیانێک وەکو مرۆڤێک مامۆسا چالاک مامۆسای من بوو لە پەیمانگا مامۆسا چالاک من لەسەر دەستی ئەم بەڕێزە با بڵین فێری موزیک بووم ڕێپێشاندەری ئێمە بوو کە چۆن بتوانین موزیک بە دروستی بتوانین چۆن ئامێرەکان دیراسەتی بکەین بتوانین چۆن ڕاهێنانەکانمان بکەین مامۆسا چالاک تەنها مامۆسای ئێمە نەبوو هاوڕێ بوو برا بوو باوک بوو مام بوو بۆ ئێمە هەمیشە یعنی هەمیشە لەگەڵمان بۆ لە خەمخۆری ئەو خەمخۆری ئەوە بوو کە چۆن بتوانین فێرخوازەکان بگاتە ئاستێک چۆن بتوانێت ئاستی پەیماکە یاخود ئاستی موزیسیانان بەرزکاتەوە هەنی تەنها ئەمە لە بواری موزیکا کارمان نەکردو بە یەکەوە نەخێر مامۆستان بووە لە فەیمانگە مامۆستا چالاک لە ڕوخساری ئەتخوێندەوە ڕۆژە کەسێکی ئاوا سەرکەوتووی لێ دەرچێ لە ناو خوێندکارەکانە ئەوانەی کە زۆر ڕەنگە زیاتر بێنە پێشەوە هەر لە ئەوڵەوە لە پۆلی یەکی پەیمانگاوە ڕەنگە ئەوە بەدەموچایەنەوە دیار بێ ینی کاکەوەلی دوو چەند ژەنیارێکی تر ڕەنگە لە ناو چل پەنجا کەس لە هاوڕێکانە لە قۆناغەکانی دواترە ڕەنگە چوار پێنجێکیانە هەشتنۆ کەسیان توانی بێتیان بەردەوامی بە هوەرەکەیان بدەن و هەندێکیشان ئەمڕۆ دیار لە ناو هوەری کوردیا بەڕاستی ئەوە دڵخۆشیە بۆ ئێمە کە لە پەیمانگایەکی تازە دروستکرا و ئەو سەردەمە لە کەرکووکە لە سفرەوە ئەو پەیمانگایەمان دروستکرد و بزانم کاکەولی دووەم قۆناغم دوم مجموعی پیمانگا که بوم زر باشه جای ما دایما همیشه ماموسا لگل ماموسا عزیز کانی کرجی تر یوا میوزیک بونه مشانو بوین شو کاری بون لاما کاتیش از زور که باسی اومانا کر که لپیمانگا جوازی خوندن لوی شوازی که تره بون من روحیتی که تیه بدر لوی که چکا او روحیت دروز نکه نتوانی هنرکو بردوامی که بین جای ما براسی یعنی همیشه لناو پیمانگا هموی وکو کەس و برا و دڵسۆزی یەکتر کارمانەکە خێزانە دروست بەڕاستی یعنی زۆر جارێمە مەسرەحیمانە کرد بۆ نمونە کوڕەکانی میوزیک چونکە یەکوەجە بووین هاوکاریانە کردین مامۆسا میوزیکەکان زۆر جار بۆ کۆمەڵێک بابەتە هاوکاریانە کرد شان و باماشیەوە بۆ ئەوان یعنی ئەمە ڕۆحێتێکی دروست کرده بوو هەمومان بۆ قۆناغەیە تێپەڕین جا دەردی مامۆساڵێ زۆر جار پیانەوتی لە فۆلاد بسی کەس داری چۆ جاگەرە سیمان ببین بە شان و کار و ببین باکتەر ئەکێ مێنێتەوە نەخێر لەو چوار پێنج کەسەی کە خۆیان پیانۆ دیارە لەناو بازنە هونەرێکە ئەمێننەوە
مامسا بابا سيچي اوبكين استا كومله نيوگري هي كومله گنت هاتونه تا پير شو له بواري ميوزيكا كومله ستايلي تازه هي بلان برچين له تازه انا بابچينو رابرتو بون منه متي بي موسكا سليماني مانه بو كستاش كومله ارشيفي جواني هنرمنده كاني بو من بچيشتو بون منه كريم كابانا اسماعيل علي ابراهيم خياتا حمد جزائي و چنداني تريج له هنرمنداني در اما هنگاري دراوا كباشتر بيت يا خود او شوازه ايما چون پارسگاري لبكي بله دیار او هنرمندانا رنگ بلین نخبه ببیتن لناو کردستانا لناو هنرمندانا حلبتا او میلو دیانا اما نبا جوانی دروس کراوا بویا او نتمنی دریج بوا یعنی هر میلو دیگ بینی لوانی هنرمند دیگور کریم کابان حمد جزا حتی هنرمندکانی پیشوتر علی مردان و حسن زیرکو براستی اوانا روحیانا کاری لسر کراو لسر بنمای چی جوانی موسیقایی هنری گورانی رنگا هنرمندی تر اگر لاسای اوانا کاتو لدروس کردنی او میلودیانی سر کوتو نبی یعنی اوان دا برپرسانا کاری انتیا کردو چی لروی آوازکو لروی تیکستو لروی جنین و لروی روحی خویان و که یعنی او گرانی که درست یعنی که رو بوتا بشک لجیانی یعنی بشک لحست و نستیان براسی اگر هنرمندانی تر لاسای اوان نکنو دیاره او هنرمان گویلی بی که رنگا هر تمنی دو مانگ بی سی مانگ بی و گرانی تر بیتا شوینی و اوانا بسر چن بلام ام سردمش هر میلودی چاک و گرانی چاک هاوشێوەی ئەوانە ئەوان کە لە ئاستایە کە یاساڕێساکانی گۆرانی تایە هەر ئەمێننەوە بەڵام بە شەرتێ و هونەرمەندە دەنگی بە سۆز بێ دەنگی خۆش بێ یعنی دیارە هەموو دەنگخۆشێک نابێتە گۆرانی بێژی سەرکەوتو ڕەنگە هەمووی دەنگخۆش نەبێ یعنی دەنگێکی سەد لە سەد پرۆفیشنالانە و هونەرمەندانە بێ باشە مامۆستا چالاک بەسی ڕەسەنایەتی و جوانی هونەر کر لە پێشودا و ئەوەی کە مەلۆدی بۆ نمونە ئەوەنە بە جوانیدا ئەنرا لە جارانە کە خەڵک ئێستاش کە ئێستا هێشتا هەر بێزار نابێت و هەر بەلای و تازە و خۆشە بەڵام زۆر جار ئێستا گەر مەلۆدیدا ئەنرێت ئێمە ئەبینین فترەیەک زۆر لە تۆپایە یعنی زۆر خەڵکی وێ لێ ئەگرێت تۆ بەڕاستی چێژیشی لێ بینی بەڵام دوای فترەیەک ئیتر ئەو چێژەی نامێنێتەوە بۆت ئەمە هۆکارەکەی گەڕێتەوە بۆچی بەڕاستی دیارە هەر وەکوتم ئەم سەردەمەش کۆمەڵێک یعنی لە ئەم هونەرمەندانی کە تا ئیسا بەردەوامن کۆمەڵێ لە گۆرانیەکانیان هەر ڕەنگە وەکو گۆرانیەکانی علی مەردان و پێشووتر هەر درێژەی هەر سەد ساڵی تر زیاتر هەر خەڵک گوێی لێ بگرێ ڕەنگە پێشووتریش یعنی ئەگەر بگەڕێنەوە بۆ ئەرشیفی بۆ نمونە ڕادیۆی کوردی یان لەسەر گرامافۆنوانە گۆرانی زۆر تۆمار کراوە بەڵام ئەوەی کەوا هونەرمەندانی دوای خۆیان سەر لە نوێزینوویان کردوەوە دووبارە کراوەتەوە دیارە ئەو گۆرانیانە بوونە کە شایستەی ئەوە بوونە کە ئەو گۆرانیانن کە ڕەسەنایەتی و هەست و سۆزێکی زۆر کوردانە و یا ئەوەندە چۆتە ناتەوێتەوە ئەوانە ماوەتەوە بەڵام ئەگەر سێری مێژوو ڕادیۆی کوردی بکەیت ڕەنگە هەزاران گۆرانی تۆمار کرابێ بەڵام ڕەنگە 500 گۆرانی لە یادەوەری خەڵکابێ یان چوبێتە ناو ئەرشیفی هونەری کوردیەوە ئەو سەردەمەش هەر گۆرانی ناڕێک و ناخۆش هەر هەبووە بەڵام هەر ڕەنگە تەمەنی دوو مانگ و سێ مانگ و چەند ساڵێک بوو بێ نەبووتە کۆڵان بە کۆڵان و گیانە بەسێتی و ئەو کچە لەو ماڵە و ئەو گۆرانیانە تەنانەت بۆ بەڵین زیادەیەک بۆ پرسیارەکە بەڵین اضافی هیچ بۆ بکەین نەک بەڵکو لە باشووری کوردستانی یاخود لە ڕۆژهەڵاتی ناوڕاستە بەڵکو لە ئەوروپا لە ڕۆژئاواشە ئەمە هەیە ئەنی ئەم تێبینی ئەم بابەتە کراوە هەنی بۆ نمونە لە دانەرەکانە دانەرە ئەوروپیەکانە هەنی سم مامۆستا چالاک ئەزموونی زیاترە و زانیاری بەتەواوەتی هەیە لەسەر ئەو بابەتە هاوڕێمان ژەنیار بۆ نمونە چەندین دانەری موزیکی هەبووە بەڵام ئەوانەی کە دیار بوون بۆ نمونە ولفگانگ ئامادیۆس مۆزارت بووە لیودویگ فان بیتۆڤن بووە باشا بۆ نمونە ڕۆسینی بووە ئەمانە ئەو کەسانە بەڵین تۆپەکان بوون ئەوانە بوون کە ئاوازی ڕەسەنیان دانا ئەوانە بوون کە زۆر بە ئەکادمی کاریان لەسەر میلۆدیەکانە ئەکرد بۆیە مامۆستا چالاک جوانی یانی فەرموو کە ئێمە لە ئەرشیفی کوردیە ڕادیۆی کوردیە بە سەتان یاخود هەڵبەتە بە هەزاران تۆماری دەنگی میلۆدی کوردی هەبێت
الان تو پکان ماونه تو. بعد لویک برنامه که دست به پیمی ماموسا تلاک گفتوگوی یک مانکت درباری تکنولوژیا. ایست من بیورژنین و راستی که در برنامه که تکنولوژیا چند سودی هی، آنها زیانی هی. تکنولوژیا لذیش که آنها چند زیانی هی، آنها سودی هی. بنویم نه لو سردمه. هیچ تکنولوژی هیچ برنامه‌ای نوتنوسین و یا خود هیچ آمریکا استودیو کنه است گذاریت هیچ او آمریکا نبود از آن ماست وانیا نه باشه وی که رنگزور ساده یعنی بریت می‌بلا ریکوردری که بکره یعنی پیشتر دزگای گرامافون براسیه ما رنگ آوان ما نبینی بیه بامشه وی است پیش کوتون نبود. باشه ما مصطلحات هنوانی است اوی که تکنولوژیا لبواری موسیقی لگل خویا هنای باشتر بود بید وای کرد بید کاراسانی زیادتر کرد بید وای کرد بید بر همی زیادتر درست بکره؟ بله زور جوازی هست چون رنگ پیشوتر هنرمندانی صد سال پیش است و بگره تا پنجاه هفته سال پیش است ابوای بچون اهل هر پارچه ای که کردستان بود پایتختی اولاته بانمونه برگاه او کمپانیای تو مارکردن لا یا لا تهران بو یا لا بغاب و یا لا هر شهری که گوره بو بلا می سر رنگ هر چونه که لمالی خو مانا با موبایل که خو مان بتوانی شد تو مار بکنو کوالیتی شی خراب نبی راستا بلا چی برهم یک تو مارکی بلا گرن اویا او برهمانا براسی او انده زورن لبروی وسیله کان زور زورن هربتا اوشتانن که امین نوا زور باشه ما مصالح کل دریاچه خسکان مانا که کالیا گردن اکتیو حذف کن ما مصالح کل کاکا جنیاره اگر پارچه میزیک من پیش کش کن بوی موبینه را کنیش من تو خوش بی فرق بله هر چند بله اما خود من آماده نکرده بود که ملودیان موسیقی کی ریتمی لب دن من رنگ زیاد رو کو تقسیم و مقام و اشتان زور باشه هستی که خود من ببخشو هستی که خود من ببخشو سپاس لکین پنجتان خوش بید زور زور سپاس دستو پنجه که جنیاریش خوش بید امرو به دنگی خوشی امریکی لگل مانه بید دست خوش ماموستا جان دست خوش به ماموستا جان سپاس با تو دستان خوش بید سپاس ماموستا دست خوش بید ماموستا با تو از یک بحثی شاری کرکو که خوش ریستیش کنیستا که برستان لوی خزمت اگن لوی استا
موزیک هنر چون برای واجد؟ بله براستی دیار شاری کرکوک لر روی موسیقا و آواز و گرانی و مقام و میجوی که دیرینی هی رنگ بگره تو با چند صد سالی پیشو به طیبتی هنری دنگی و هنری مقامات بله. نوه لدوائی نوه لرنگ لسده حفده و هجده و اوی که ایزانین لباره و تا استدریجه هی رنگ بلین یکی لهنرمندکان که به پیشنگی مقاماتی ناوچکه دا انرید ناوی ملاولی بوا تا پیامکه گیانو تعالی مردان براسی تا استاو هنر دریجه هی رنگ لهمو شارکانی کردستان زیادتر کرکوک ملبندی آوازی به طایبتی آواز خوانی مقام بیجی به دیار لوی با حکمی اوی که هر لکون اوی کانالی کرکوکی دیارین لوی هبوا یعنی زیادتر بلین لپنجا شست سال پیش استا که گروپی که موسیقا لوی دروز بوا به طایبتی تیپی موسیقای سولاف همان تیپ بوا گروپی تلویزیونی کرکوکی کن ایتر اما بوا هوی اوی که او هنر لوی دریجه هبه بلام لدوای پروسی آزادی شو ل 2003 به دوای و اتر ل 2005 که پیمانگای هنر جوان کان کرای و اتر منش لوراجو ل و دست بکار بوم. بله. دیار کاملی موسیقیان ل و دروز بود و راستی اما هیوای کی زیادتری بخشی به هنری موسیقی ل شاری کرکوک. ما ماست آنی که جناب تبینید کرده بردن و گنجانه ام حزت ها چند ابینی که بونمونه لسر مقامات کنه کانو لسر آوازی کن و اوی که رسانایت یکی به پاریزن پابند بون و سور بونه ببینی حزت که انتا چند بگروتی نبینی؟ والله دیار ابی و کسان خوی یعنی حزی که دریوشانه انها بی جناب استا چنه ها فرخواز لجر دستا های و پروردش گراتا کوستا او حزت انتا ابینی؟ بشه کن، بشه کن که او حزیان تیا آبی دیار لکو تا آبی بگن منزل آبی و کوکا کوالید و کا عمر موفق معنی که کلا جنیاره با شکانی آمری عود براسی کاملا کن تو آنی اند دیار به هوی او حز خلیای و تا استک بر دوام لنا و هنری موسیقی کا کوالی من با حکمی آویک خود بدر لواک لپیمان گاودوی و تیکل بوند لکل کاملا گروپ و اکسراب ولی عراقی شاب راستی یعنی ام برکت نانش زیادن هنر لایت و شرکات و اتوانی چون کار که استاش به اکادمی جاری که تر لناو زن که تو ارخوینی تو بوی اما کوی کو ما مسا آماجی پیگا هشاری کرکوک نه چندی ناو چی تر منه که چندی شوازی تری مقامات و گرانی میوزیکی تیه که اتوانی نیمش وکو ملتانی تریش بلی نیمش خوانی میوزیکی که خواه مانی چون که استا لجیانا الان کلتوری گلان لرگه میوزیکو کلتوره که به خلق ناسینه ایو وکو اکادمی وکو او کاری که خوانن چون کارتان لسر او بر همه کنانه کردو من ویستم بیم وصر او قصانی که پیشتوزه که بس کرده که اکثر که جیهان بگشتی طبعا لبر چه لبر پیشکوتنی که بر چه ده یعنی اما نتوانین برنگاری او پیشکوت نبین رای انگرین بوی امش بگینه او استا نه استا که تا که گرفت هبه لباشوری کردستان هن لباری هنری موزیکا اویا که ایما امانوی جمپی چی گوره بازی چی گوره بین بسر ام میجوی مقام و بسر ام آواز جوانانی که همانه بچین یکسر بونمون آوازی مدرن دابنین یا خود موزیکی هاو چرق دابنین ام بازا برای من هنگامی که باش نیا اوی که تکنولوژیا اصلا خدمت مان کرد او برنامه‌ای که هی با نوت نوسین و با توماری دنجی و با کار کردن در ستایل کنه رنگ کنه بابا این در استودیو کنه برای شخصی خوم لو برایم ما مثلا چلک یعنی رایش که هبیان ها را به لگلم کار بکرید چخد بکرید تسر اوی که چون اما بتوانین سود لو تکنولوژیا ورگرین مقام و میلودی خوم هم پیشقین اما اگر کاری لسر ها بکرید لو برایم زو سرکوتو بین اتوانین لماوی که زور کما باشه آستی هنر که من، آستی آواز که من، یا خود موسیقی که من بگی این با آستی چی بالا؟ حالا لو رسانه‌ای خوش در نشد، لو قلب کردنی. لو من لو سنور در نشد. آخه اما قصه که من لسر اویه که بونم نه او بازن نین بسر امو امیر جویا.
او بازنین بسر ام همو مقامه یا که ام همو هنرمنده کاری که کردو پیش ایما که بو ایمی بزیشتو علی مردان لطماری جدنی ویه علی من ام میلودیانی خون بو بس که شیرکانی نوی خون بزیشتو بو ای کاری لسر ابکن یعنی امانه هموی وای هستی که خوشی هی که تو که جلو دنگا بلو تو مردان جابه حالا خود هست جوری که بید جامعه موسا چالک من این یک مهبو قصه یک مهبو لسر پیوی او پروسی که من فرخواست بوم لبیا ما موسا چالک شده که همو بابتکانی جواره بلام خالی که زور زور تایبه تلای من براستی که ایبینی بانم هر فرخواست تازه او خویوتنی درویشان خریکی امریکیتی ببردوامی لسری بو که اچو نه اچو با جوری برای بریاتیگی اچو بلای فرخواستگان چی تان کردو با استاش شوا یعنی اما و اکا که بانمونا او فرخواست چند خلیه فرونی امریکی بیا موزیکی بیا هست با اکا که هیچ یک هیه لیه پرسیده و هست با اکا هیچ یک هیه بدوهی بیتی که خوشویستی لدرسته کن خوشویستی لدرسته کن انجا لگل باشا ماو ماو سیر دکن ماو سا چالک آوازه که بو اجندین یعنی فستیوال سالانه باش داری کرد یعنی راست یکی پیبلا من لقوناقی یکو دو لپیمانگا فرخواست دسرتای فیربون آیا هر چی باگراوندی شه هبه بلام تو لسرتای فیربونی اکادیمی آید بلام ماو سا چالک هولی اوی ایا که اما بچین سر استیج کار بکین به یکوا انجا او هستی پیبا او زی پیبا خشین مترسن ایری خود هم بکنم اوز واقعی کنم اما کن با یرش با کنالی کرسات آزام نه 2008 بله بله من هر با تاو کنی قسکانی که که ولید بله براسی خود بینینه و خود دوزینه و للای هنرمندان اوز واقعی کنم اوز واقعی کنم یعنی کسی که دنگ خوش بونم نه هور بیجه قطر بیجه یعنی سیرکه یه بیلو باری خوی پر بخوی بده لموسیقاش با گشتی يعني من ناتوانين بون من إشي أوركسترا بنو سموا لهمان كاتا خريكي كرنوي ميلودي كوني كردواري بم يعني درس كلا يكاتا بقرما بر يعني براي من هركا سو لم ميدانا قوريا أسبي خوي تاوب دام ما ديرنا كاش في ويستا هركا سيك لبواري أوركسترا بهر شوازيك بي رنغا أوانيش شوازي جورا جور خوان بدوزنوا يعني كسكان ناكري كوبيك بن ليك بتشن يعني او سبوريه للموسيقى والتواوي هم بيشكان ديار غرينغا انسان مرو بتابتي هنرمند خوي بدوزيتو او صار كرنكا بكمان اي وجو از من جواني كه تانا بيشتر تواني تانا بگرن بدوي خوت انا اما ما تواني هنر بام بيبري ياخد نا او پرسياري كامو كسيكا ما وس زور زور خوش حال بي زور زور بخير بي سپاس بو احمد ابونه دل خوش بينم بياني با كمان جوانا كتو للاي ما احمد ابونه سپاس بو يوش كاكا ولي اي ولگا مانا مي نو تو كاكا جنيار با لكريجا بروكام كان دل خوش من دعوني اي ودل خوش من ما ما ساكن يرفوا زور زور سپاس زور زور خیلی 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 خ